بەسەرهاتێک هەیە زۆر جێگای دەرس و پند لێوەرگرتنە. دەڵێ پیاوێک لە شەوێکیدا تورەکەیەکی دۆزیەوە پڕ لە بەرز. لە شەوێدا ئەو پیاوە لەسەر دەریای بوو، وردە وردە بەردەکانی دەخستە ناو دەریای. ئاوا کاتێک کە بەردەکەی دەخستە ناو دەریا دەنگێکی زۆر خۆشی لێوە دەهات. ئەنجا کە یەکێکیانی خستە ناو دەریا دەنگێکی خۆشی لێوە دەهات، وردە وردە بەردەکانی فڕێ دەدایە ناو دەریای، دەنگەکەی زۆر پێخۆش بوو. کاتێک کە بەرەبەیانی بۆیەوە تەماشای کرد، ئەو بەحرەیە پڕە لە ئەڵماس و مرواری، ئەوەی کە ئەو فڕیدا بوو هەموو ئەڵماس و مرواری بوو ماشەڵڵا. بەڵام وەختێک کە ڕووناک بۆیەوە زانی کە لە دەستی چووە ئەو تورەکەیە کە پڕ لە ئەڵماس و مرواری بوو فڕیداوەتە ناو دەریایەکەی، زانی کە لە دەستی دەرچووە و تازە وەکو بڵێ هەموو شتەکەی لە کیس چووە. دیگوتی ئەگەر زانی بان بەڕاستی ئەو شتە بەنرخەیە نەمدەخستە ناو دەریایەوە. ئەو بەسەرهاتە پند ئامێزە پێمان دەڵێت ئەو پیاوە ئەو تورەکەی کە پێی بووە، ئەو ئەڵماس و مرواریی کە لە ناویدا بووە، ئەوە تەمەنی ئینسانە. تەمەنی ئینسان بریتیە لە چەند ساڵێک ئینسان بە فیڕۆی بدات جارێکی دیکە ئەو تەمەنە ناگەڕێتەوە. ئەو تاریکایی شەوەش بریتیە لە بێ ئاگایی ئینسان لە تاریکاییدایە. ئەو ڕووناکی ڕۆژەش کە ڕووناک بۆیەوە بریتیە لە مردن و گەیشتنە حەقیقەت. ئینسان ئەو کاتە دەگاتە حەقیقەت و هەموو شتێکی بۆ دەردەکەوێت. سبحان الله، ئەو پەشیمان بوونەوەش کە ئینسان پەشیمان دەبێتەوە ئەو دنیاە، کاتێک کە ئینسان دەمرێت پەشیمان دەبێتەوە، بەڵام دوای ئەو پەشیمانیە دادی نادات. کەواتە وریا بە ئەی ئینسان ئەو تورەکەیە کە ژیان و عمری ئینسانە ئێستا چەند بەردێکی لە ناودایە، ئەو بەردانە تەواو بوون، عمر و ژیانی ئینسان تەواو دەبێت. دوایی پەشیمانی دادی ئینسان نادات. ئینسان هەرچەندە بڵێ خۆیان بم گێڕەوە دنیا جارێکی دیکە چاکەی دەکەم، نەخێر کەللا، خوای گەورە جارێکی دیکە ناتگێڕێتەوە دنیا. کەواتە ئەوە پەیامێکە بۆ ئینسانە بێ ئاگاکان، پەیامێکە بۆ ئەوانەی کە بێ ئاگان بە خۆیان دابێنەوە ئەو عمر و ژیانەیان بە فیڕۆ نەدەن، چونکە ڕۆژێک دێ ئەو تەمەنەی ئینسان تەواو خلاص دەبێت و ئینسان دەمرێ و دەگاتە حەقیقەت. ئەو کاتە ئینسان نەیتوانی بێ ئەو تەمەنەی سود لێ ببینێ، بەڕاستی دوایە کە لە دەستی چوو هەرگیز سودی لە نابینێت. خوای گەورە بنگێڕی لەو کەسانەی کە عمر و ژیانیان بەزایە ناچێت. بۆیە پێغەمبەر ئامۆژگاری پیاوێکی دەکرد، فەرمووی ئیغتەنیم خەمسەن قەبلە خەمسین، وەریا بە 5 شت بە غەنیمەت بزانە، بە دەستکەوتی بزانە پێشەوەی کە 5 شت بەسەر بێت. وحیاتەکە قەبلە مەوتیک، پێغەمبەر فەرمووی صلی الله عليه وسلم، وە ژیانت پێش مردنت سودی لێ ببینە، بە دەرفەتی بزانە دوایی کە ڕۆیش ناگەڕێتەوە. والسلام عليكم ورحمة الله وبركاته.